خالتون باشن برزان امزار جفر کریشتر یکسل قراین و انشاءالله بپشتوانی خواهی گور امزار باز لدستی داتا دکین داتا تاب که یکی که لیستکان لشیرتی لیستکان و چند باشه که همان شد لخود اگرید اما لفرکاری امزار دا چند فرکاری که من چند باب ببورم چند پروژه که من آمده کرده بورم اوانا چند نمونه یکین بای کردارکان خومانی لسر انجام بدهین لپیش چاوی اوی برزی روم بید کار یک لوانه با چی و سودی چی و چونه دین سر تا سر داتا لیستی داتا لیو سر چاوی که ایمال لجر دست من دایو و لسری دخوین و باس لیو دکین 2013 افیسه کش من وقت باس من که 2016 ام بشانه ام بشایم باز نکراو لە 2016 هەیە بەوە بۆ ڕفریش وەکو ئەوە دیارە کە گۆڕانکاریەکان کۆتا گۆڕانکاری لەو داتایە کە لە بەردەستدا کردووە و ڕفریش بکەیتەوە تا خێرا گۆڕانکاریەکە تێدا ڕوودەدات یاخود خێرای ئۆفیسەکەت زیاد بکات بۆت ئەوەیان تەنها ئەوەیان ڕفریشە و ئەوەشیان ببوورین نازانین و ام بەشەشیان بە هەمان شێوە لە دوێ ئۆفیسی 13 نیە 2013 و ئەوەش ئەو بەشە فۆرکاست ئەم بەشەشیان نیە لە 2013 و واتە ئێمە ئەو بەشانە نازانین چونکە ئێمە لەسەر ئەم کتێبە باز نەکراوە ئەم بەشە و ئەوەشیان هەمان شت و لە ئەوانی تریش باز دەکەن ئینشاءەڵا سرتا دین سر داتا لبشی گیت اکسترانل داتا هنانی داتا لوانه فروم اکسس ده هنانی داتا ل اکسس ایش که برنامه اشتری ل آفیس یک کل برنامه کانی آفیس ایش زور بکاری بود دوست کنی داتا بیس برنامه چی زور بسوده به همان شوا فروم ویب او ارگتینی داتا ل انترنت بونمونه نرخی درا و نرخی زیر یا خود زیو که روزانه دیار روزانه گرانکاری بسته داده دیا خود تاین بولیم به ساعت که طول کانونوی او بشه یا خود او داتا ها دنسی تو امپورتی دکید بنا و یک سلکت که او روزانه گران کرنید تیده رو داد فروم تکست او اد لتکست یک دهینید بو نمونه استا ایما تکست دوکمنت یک اگر همانه بو نمونه استا ایما کام ستودیو دهینین او تکست دوکمنت ها فروم داتا بو نمونه لو لم بشه چی مانوشی و ایما چند کود یکی اخو چند سریال نمبر یکی ایما نوشی مانه تابت و با برنامه یتا اخو لیادی نکین و ایما لرکوانا همان شد چی هی لنوان یعنی دو نیکس دکین فنش اوکی سیر کن و هر چوار کود هر بونمون هر چوار سریال نمبر ناو او نیک او تکس دوکمنت چی داتا اشتی دابوا راست خوب بود دینیت ناوی اکس لکه اماشین لبروی با زمانی کردی نسرا بلام داره فونتاکی گره بودیار بو با یا بیانی و کوری چیشن یا بلام او تنها بو بزن که داتا اکا یا خود او زنیاری که اما دمانوید چون دهینیت او بو اما هنمان و from other source او تا هنانی داتا لسر چاوی تر بو نمونه اوانی تر فروم ویندوز ازیرا یا خود انالایزس او هر یک لوانه دتوانید داتا ایلی و بینید اگزانتین اوشان به همان شوا اوشان تایبتا به هنانی داتا بو نمونه ایمال لشیتی چتر همانه استا بو نمونه لو اکس لکه لبردست من دایت سن تیبول اکمانه ایمال استا و تیبول چتر یا خود اوپن بکن خشته که او خشته یا با من دبیت و یا خود دینیت بردست من دا او داتا او خشته یا سیکن استا ام خشته هنا و ایر کوانا و تا اما داتوانی داتا یکت لخشی اول استا اما من کردوه لشیتش سر بخو بلام هنا و مانا بو ایر کوانا لنزیگم داتا همان شیوا اما لو دلیت دکین یا خود کلیر دکین چکا اوش من زانی و دین سر
ئەم بەشەشمان گوتمان باز ناکەین چکە بەڕاستی نازانینەوە ناتوانین لە خۆشەوە باس بەناو بکەین و باسی شتێک بکەین بۆی وەکە نازانین چۆنە بەتەواوەتی ریفرێش ئۆڵ دوا گۆڕانکاری لە ڕێگەی کۆترۆڵ ئالت ئێف پێنجەوە دەکرێت دوا گۆڕانکاری لە شیت یاخود وۆرک بووکەکەتدا ئەنجام دەدات بۆ نمونە ئێستا ئۆفیس یەک کیلۆ بەرهەمان کە خێرای کۆمپیوتەر زۆر کەم دەکاتەوە بە تایبەتی ئۆفیسە نوێیەکان ئەگەر ریفرێش ئۆڵ بکەیت کردارەکەت خێراتر دەکات یعنی بۆ نمونە کاتی کەمتری دەوێت بۆ ئەنجامدانی کرداری پێویست یاخود ئەنجامدانی ئەو شێوەیە کە ئێمە دەمانەوێت سۆرتمانە سۆرت لە بەشەکانی تریشدا باسمان کردووە ڕیسکردنە ئەوە ڕیسکردن بە ناو بەکاردێت لە ئەی بەرەو زێد یاخود دەزێت بەرەو ئەی ئێمە ئەگەر بینە سەر ناو چەند ناوێک هەمان شت ئەوانەمان ئێستا ئەوەندا ئێمە سۆرت بکەین سەیرکەن ئەوە لە ئەی بۆ زێد و بی جی ئێچ ئەوە بە جۆرەی ئەلفوبێیە ئەگەر پێچاوانەش بێت سەیرکەن ئەوە بە پێچاوانە سۆرتمان کردووە ئەگەر سۆرتەکە ئێمە بمانەوێت بۆ نمونە بە جۆرەی یەکێک لەوانە بێت ئەو بۆکسە یاخود ئەو تابەی کە سۆرت ئێمە کلیک دەکەین چەند شتێکمان بۆ دەکاتەوە لێرکانە سۆرت بای بۆ نمونە ئێستا ئێمە هەندێک خشتەمان هەیە داتایەکان یاخود زانیاریەکانی زۆرە ئێمە دەمانێت بە جۆری یەکێک لەوانە ڕیزی بکەین بۆ نمونە ئێستا ئەم خشتەیە کۆمەڵێک بە جوێرەی نمبەر یاخود کۆد یاخود سایز کەلەر یاخود هەر یەک لەوانە بتوانین بە جوێرەی کامەی ڕیزی بکەین ئێمە وەکو سۆرت سەرەتا ئەو خشتە دیاری دەکەین لە ڕێگەی کۆترۆڵ شفت سپەیس ئەو تەیبڵەکەمان بۆ دیاری دەکات اینجا دەچینە سەر سۆرت کلیک دەکەین بۆ نمونە ئێستا ئەگە ئێمە ئەلێرەوە بە جوێرەی ئەوەش دەتوان لێرە بەکاربێنین ئۆردەر تو واتە چۆن بێت ئەی لە واتە ئەی لە بۆ زێد یاخود زێد لە بۆ ئەی واتە بە ئاراستە و پێچاوانە یەکدر ئێستا لێرە سۆرت بای واتە بە جوێرەی کامە لەوانە ئێمە ڕیسکردنەکە بکەین لەم خشتەیە چەند بەشێکمان هەیە بە جوێرەی کام لەمانە بتوانین سێر بکەین بۆ نمونە ئێمە سلاید هەڵ دەبژێرین قەبارە ڤالیز واتە نرخ یاخود ئەگە خشتەکەمان ڕەنگاوڕەنگ بێت بە جوێرەی ڕەنگ یاخود فۆنت و کەلەر پێکۆ یانیش سێڵ ئایکۆن بە جوێرەی ئایکۆنەکە ئێمە ڤالیوز دادەنێین بە جوێرەی نرخ سایزەکەش ئەی تو زێد دادەنێین واتە لە بچکۆ بەرە گەورە ئێستا بە جوێرەی ئەوە ڕیسکردنمان بۆی کرد سەیرکەن یەک بە یەک یەک بە دوو ئەوە تاوەکو کۆتایی ئەگەر ئێمە ئەم سۆرتە بمانێت هەمان شت دەستکاری بکەینەوە ئەگەر ئێستا سەیرکەن ئێستا هەمان شتە ئێستا ئەوە بە تێکەڵیە سۆرتکردنەکە بە جۆرەی ئەم بەشەیە سەیرکەن ئێستا ئەم فلتەرەکە هاتووتە سەر کامەی سۆرت لارجر تو دە سمۆڵست بە جۆرەی ئەمە کراوە ئێستا ئەگەر کلیک بکەین لەکوانە پێمان دەڵێت ئەوەش بە هەمان شێوە ئەگەر سۆرتەکە ئێمە بمانێت بگۆڕن شێوەکە ئێستا بۆ نمونە بە جۆرەی کەلەر بیکەین ئێمجارە ئەی تو زێد بی بێجەکان هەموو کرێم اینجا ڕید اینجا یەڵۆ ئەوە هەموو یاروێتر ئەوە بەشی سۆرت فلتەرمان هەیە فلتەر وەکو بەش لە فێرکاریەکانی تریشدا باسمان کردووە بەکاردێت بۆ پاڵاتنی زانیاریەکان و شیکردنەوەیان و پیشاندانیان بە جۆرەی بەکارهێنەر ئەویشیان بەکار کلێرمان هەیە واتە کلێر واتە ئەوە هەمان شت لادانە ورن ئەگەر ئێمە خشتەکە دیاری بکەینەوە کلێر ئەو دیارە چالاک نابێت یاخود لە ئێستا لە هەندێک شوێنەکان چالاکە نازانم هەندێک شوێنیش چالاک نابێت کێشە نیە ئێستا ئیمە لەسەر ئەم خشتەیە سادە باس دەکەین فلتەرمان هەیە کە دەتوانین لە ڕێگەی کۆترۆڵ شفت ئێڵ فلتەرەکە لابدەیت یاخود داینێت بۆ ئەو تەیبڵەمان کۆترۆڵ شفت ئێڵ سەیرکەن ئێستا ئەوە فلتەرمان بۆی دانا ئێستا ئەوە فلتەرەکە
هيا اوكو امجب بكراها اما عليكو انا دتوانين فلتر بوتمان بوبشاندان شهر نوي زاريان لكان بونم نسلم اوانا كومالك نرخا موبايل و ناوكانيتي اما بمانويت يكي لوانا بشاري نوا سلكت اولاك الادا بين سيكن تناب ياخوتا سلكت اولاك كراوا اما تنها او اوكي لكن بنزاوكا ديار نامين دواليرا كوانش ريزي بنزم ديار نماوات كا بنزاوكا بمانويت بيهيني نوا انهاي دكين او هاتوا و او فلتر بكارد و لغات فلتر لكوان لايم سورت شيواتا سورت نيش بيكو سورت فلتر بيكوان نمبر فلترز واتا او ريزا يكسان بيت جماركاني equals يكسان بيت does not equal يكسان بيت greater than غورتر بيت لجماري greater than or equal to غورتر يكسان يكسان بجماريك less than بسوكترا less than or equal to بسوكتر يعني يكسانا between دنوانا دنوان دو جمارا top 10 واتا دا نرخي يكم لجمارا كان وهم تابتا بجمارا above average وات يكرايا واتا برزترين تيكراو above average واتا برزترين تيكرا below average واتا نزمترين تيكرا custom filter اوا دسكاري كرني زياتري فلتر اكلي كوانتوان دسكاري بكريت او تايبت بو بفلتر و امر لكو انا سلكت اول كينوا اوكي لكينوا همو بشكان بشان دادريت و فلتر بالهمان شو كلير مهنة و تمان لادانا لاداني فلتر الريبلي بوتي بكالي بونو من استائما اقا سورد بكين فلتركا سورت smallest to the largest استائما ام فلترا ام تيبلا زياتر بكين الي ربون منا اما ملون منا بنزايك اما تسل دولار نسين بون منا تسلا سيكن اما الي كوانا كرداري فلت ريبلاي تسالاك بو كالريبلاي دا كاين راس تخوص لك دا سيت اير كوانا واتا قوران كاريك بون منا لزياد كردن ياخد كم كرني زاني ريكت ريبلاي دا كاين او مرزيكتو دادنا بون منا اما بجوري لبتوكو بو غورة دامانا بو لو او زناري كتونو سيتبون من اگا بتوك تربيت ديباتا بيشوي هموان اما تشكو بلا بتوكو بو غورا ماندانا اگا غورا تربيت او ديباتا كامل يامو غورا تربيت و كلير مانيا كلير واتا لادان لادان امر جكي مدانا بنو نيستم سمولست مان سمولست تو ذا لارجست ماندانا او بوشش مان زياد كيرت و advanced man هي اي شيء ام بقولنا زين تو كان بعضنا كراو لو كتب لها يما تو كان مش سيرتايش تر من نيه و تنها او نبيت و دين سر بشي داتا تولس با او تابا هل ليست داتا تكست تو ذا كولوم مان هي اويان بو تشي بكاري بو نمنا ايما خشتا مان هي يا خد ناوي تشزور مان لا ناوي باوكو نای باوکو کسکا خودی کسکا خوی به یک نوسراوی ما دمانه تر یک لوانه به زیاب دات نای خوی بل لیست ل ستون یک بیت و نای باوچ ل ستون شتر ا بو شوا بیت اما دمانوت امانه جا کین چون جا دک تو سرتا دین اما دیاری یکین او چن ناو بونم ل زیاتره یا خود جمارش اما جنونی تر بو ماندن اخر تو همش تعقیب کنوا جمارش دکریتن و نایش دکری به همان شیوا اما کن تکست تو دکالمس و تن نشین دگوره دواد باز تو نشتر سرتا دیاری دکن سیر کن همون آکان دروا پشان دروا اما پنج کس اما شارو پنج زمان نشیوا او پشان دروا نکس دکن لیکوانا اما لیکوانا کما تیمان دانو کما دخ سحلم کومایش دادن اگر سپیس مان هبو بواتا با نیوان ناو کن ام ناو نایو خوی نایو باوچی سپیس هبو اتو سحل سپیس دا سپیسش دادن بلا میما کوما من داناو کوما دادنین باشا نیکس دکین باشا همان شدس جنرال بجی دیدید اینجا فینش
سەرکە ناوەکان ڕاستەخۆ لی جیا بۆواتە ڕێکان بەجیا و ناوی باوکی بەجیا هاتەستوونی شتر ئەوە تێکست و دەپۆڵەم ئەوە بۆ ئەوم بەشە بەکاردێ وە دەتوانێت سەر ژمارەش بە هەمان شت تاقیکەینەوە بەڵام هەمان شت ئەگەر کۆمات دانابوو لەوێندەر دەکەیت کلیک لە کۆما دەکەیت و ئەگەر سپەیس بوو سپەیس دادەنێیت ئێمە کۆمایە دووبارە هەمان شت نەکست دەکەین دیسان دووبارە فنیسەرکەن بەڵام ژمارەکان واتە چۆن دەکات لەوێەوە بە پۆینت بوو ئەلێرکوانان چونکە پۆینتەکان پیشان نادرا خۆمان دامانێنەوە بۆیە ئەلێرکوانە هەرێکە و جیای کردەوە بە هەمان شێوە ئەوە تێکست و دەکۆڵەم بۆ ئەو بەشە بەکاردێت و فلاشمان هەیە فلاش فیل بە هەمان شێوە ئێمە بۆ ئەویش پرۆژێش ترە فلاش فیل بۆچی بەکاردێت بۆ ئەوە بەکاردێت ئێستا ئێمە بۆ نمونە ئەم ناوەمان هەیە ناوی یەکەم فێرست نەیم و لاست نەیم ناوی دووەمی هەردوو کەسەکە ئێمە ناوی خۆی ئەوە ناوی باوکی و کراوەتە دوو ستون ئێمە دەمانێت بیکەین بە یەک ستون واتە ڕێک دەتوانین بڵێن حەکسی ئەوەیە ئێمە چی دەکەین سەرەتا دێین ناوی ڕێکان بە کەپیتەڵ و سمۆڵی وەک خۆی یەک ناو دەنووسین ئێمە یەک ناومان نووسیوە ڕاستە خۆدێ کە ناوەکەمان نووسی ڕای دەچێشین تاوەکو کۆتایی کە ڕامان کێشە هەمووی بووە هەمان ناو ئێمە دێن کلیک لەسەر ئەم بەشە دەکەین اینجا فلاش فیلد بۆ ئەوەی بکاتە فلاش فیلد یاخود ئێمە کە ڕای دەچێشین کلیک لەسەر ئەو بەشە بگورە دیارەوە نابێت کلیک هەمان شت لەسەر فلاش فیلد دەکەین هەموو ناوەکانمان بۆ دەکات بێک واتە ئەم دوو ستونی لێک دەدات دەکات بێک ستون جا ئەگەر ئێمە یەک گۆڕانکاری لە یەکێک لەم ستونانە بکەین لە یەکێک لەم ناوانە بکەین هەمان شت لە هەموو خانەکانی تردا ڕوودا سەرکەین ئێمە ئێستا ئەم هێمایەمان دانا بۆ ئیلێکتری ئەنجا بێتەوە لە هەموویان بەدەردەکەوێت ڕاستەخۆ گۆڕانکاریەکە ڕوودەدات و لە هەمان شێوە نمونەی زیاترە ئەمەشیان توان سوودی لێ ببینین و وەکو ژمارە دەتوانن ئەوە ئەنجام دەدرێت بە هەمان شێوە ئەمە تێکست و دەکۆڵەم و فلاش فیلمان باس کرد ڕیمووڤمان هەیە ڕیمووڤ ئەمەش بە هەمان شێوە بەکارێت بۆ ڕەشکردنەوەی نرخە دووبارە بۆکان بۆ نمونە ئێستا ئێمە لێرە چەند ١٢٠مان هەیە سەرکەنەوە ئایفۆن HTC و نۆکیا هەر چەند دانیش تێدایە هەمە شتە ئێمە ڕیمووڤ دەکەین اینجا ئۆکەی ئەم مایداتایە نادەبین نەخێر ئەگەر دیاری بکەینەوە ئەم سۆرتە زا بدەین ئەنجام بدرێت بۆنم نێمە تەنها کۆڵۆمی بی ئەڵدەبژێرین ڕیمووڤ دەکەین تەنها دەرێ دوو لە نەخەکانت ڕۆیشتوون دوو لە نرخەکانت ڕۆیشتوون ڕیمووڤیت و یازدە دواتە هیچ نرخێکی دووبارەی نیشتو تۆ سەرکەن ئێستا تەنها یەک ١٢٠ یەک ١٤٠ هەمووی دەگە بۆ ڕۆیشتنی نرخە دووبارەکانە ئەگەر کۆت ڕۆزێت بکەینەوە نرخەکانی تر هەموو دێتەوە سەرکەن چەندیان دووبارە بووە ئەوە بە هەمان شێوە ئێمە مای داتاکە لە دەبەین بۆ نمونە ئێمە هەردوو دەکەین هەردوو نابێت تەنها کۆڵۆمێک دەبێتەوە دیارە چونکە لە هێماکەش دیارە یەک کۆڵۆمە ئێمە مای داتاکە لە دەبەین بۆی بزانین کام لە کۆڵۆمەکانمان دەوێت بۆ نمونە ئێستا ئێمە مۆبایل نەیمان دەوێت دەبی ستوونی ئەی هەڵبژێرین ئەوە بیلا دەبەین ئەی ئۆکەی ئەگە ببێت سەرکەرم هەمان شێوە بوو تەنها ئەوتە چەند زۆر لە مۆبایلەکانمان نووسی و ئایفۆن و نۆکیا HTC و سامسۆنگ
ئەوە هەر پێنجیان نووسراوە، ئەوە هەموو جۆرەکانی تر ڕۆیشت، تەنها ئەمە مابوو ئەویشیان بە دیارکەوت و دێنە سەر داتا ڤالیدەیشن. ئەویشیان بەڕاستی بەشێکی زۆر زۆر گرنگە کە وەکو مەرجە کە بەکاردێت بۆ نمونێستەمە و بەشە لێرەوە ئەنجامی دەدەین، بەکاردێت بۆ مەرجدانان. بۆ نمونە کە کلیک دەکەنێمە ئەم بەشە لە بەشی سترینچ و ئینپوت مەسیج و ئیرۆر ئەلێرت بەکاردێت، بەکاردێت بۆ مەرجدانان. سەرەتا چەند بەشێک هەیە، ئەنی ڤالیو واتە هەر نرخێک، هۆڵی نەمبەر واتە هەموو ژمارەیەک وەردەگرێت، بەڵام بەبێ پۆینت دیس ئیمێڵ. ئەویش دیس دیس ئەو بەشەش ئەویان بەکاردێت بۆ وەرگرتنی ژمارە بە پۆینت لیست، بۆ دروستکردنی لیستە دەیت بە جۆرەی بەروارە، وەکو مەرجە بەکاردێت. تایم بە جۆرەی کاتە، تێکست لینگ بۆ دیاریکردنی درێژی نووسینە، کەستم بۆ نووسینی یاسای تر کە خۆت دەوێت. ئێستا لۆ نمونە ئێمە هۆڵی نەمبەر دانانین، ئێمە بۆ نمونە هۆڵی نەمبەر دادەنین و لە بەشی داتاش چەند بەشێکمان هەیە. ئەویشیان بیتوین لە نێوان نۆت بیتوین واتە لە نێوان نەبێت ئیکوەڵ تو واتە یەکسانە بە نۆت ئیکوەڵ تو یەکسان نەبێت بە گەڕەی تێدان واتە گەورەتر بێت لە لەو ژمارەی کە ئێمە دەینووسین، کە مەبەستمانە ئەوانە شیرەکەینەوە لێسدان واتە بچووکتر بێت و گرێت تردان ئۆر ئیکوەڵ تو واتە گەورەتر و یەکسانە بە لێسدان ئۆر ئیکوەڵ تو واتە بچووکتر و یان یەکسانە بچووکتر و یان یەکسانە بچووکتر و یەکسانە. ئێمە بتوین دادەنێن. بۆ نمونە ئێمە ئێستا ئەوە تاقی دەکەینەوە لەم خانەیە کە چۆنە ئێستا هۆڵی نەمبەر واتە نابێ ژمارە وەرگێت بە پۆین و ئەو ژمارەیە دوو بۆشاییمان هەیە، یاخود دوو بۆشایی تر لە خوارەوە کە بیتوین تو دانێت، بەڵام بە جۆرەی ئەمانە دەگەڕێت. بۆ نمونە ئیکوەڵ تو دەبێت یەک بۆشایی واتە ئەو خانەیەت یەکسان بێت بەو ژمارە. ئێمە بیتوین دادەنێن بۆ هیچ شتەکە ئاسانتر بێت. ئێمە بۆ نمونە ژمارەیەک پێنج بەرەو پێنج لە نێوان پێنج تاوەکو دا دادەنێن. ئەلێرە ژمارە بچووکەکە دەنووسیت، لێرەوە ژمارە گەورەکە. ئەگەر ئەپلای دیس چینج تو ئۆڵ ئۆدەر سێلس ویت دە سەیم ستینجیس، واتە ئەگەر ئەپلای بکەین کلیک بکەین ئەم مەرجە جێبەجێ دەبێت بۆ هەموو خانەکانی تری ئەم بەشەی کە تۆ کاری لەسەکە دەکەیت، و ئەگەر ئەپلایش نەکەیت تەنها ئەو خانەیە یاخود ئەو ستونەی کە تۆ خۆت دەتەوێت یاخود ئەو ڕیزەی ئەوە دەتوانیت هەمان شتی لەسەر جێبەجێ بکەیت. ئەوە هۆڵی نەمبەر بێت. تایتڵ مانەیە بۆ نمونە ئینپوت مەسیج، واتە تۆ کە لەو خانەیە کلیک دەکەیت یاخود ئاماژەت پێ بدات تاوەکو ئاگادار بکاتەوە کە تۆ چ مەرجێکت داناوە لێرەوە دەتوانین بنووسی. بۆ نمونە ئێمە دەنووسین ناو نیشان، بۆ نمونە ئینپوت مەسیجەکە شتێکی تر دەتوانین بنووسی. بۆ نمونە ئێمە 120 مەتری شەقامی 100 مەتری دەنووسین. ئەوەشیان دوای کە باس لێوە دەکەین هەلێکە بۆ چییە، بەڵام ئێمە باوە ڕشکەین ئەوانە دریت دەکەین بۆ ئەوەی دوایەکە بۆتانی ڕوون بکەینەوە. پێنج تاوەکو دەمان داناوە ئاگادار بن و بێ پۆینتە. ئێستا ئێمە ئۆکەیمان کرد، ناونیشان شەقامی 100 مەتری. باش، ئێمە ئەوەیان شەر نیە بۆ ئەو قوتابیانە بێت، بەڵام ئەوەیمان هەر لێکوانەوە هاتین لێکوانە شتەکە ئەنجام بدەین. و بۆ نمونە ئێستا ئەلێرە ژمارە 4 بنووسین، سەر کە ڕاستە خۆ پێت دەڵێ دیس ڤالی دەزنت مەچ دیس داتا، واتە دەری یەکسانی. ئەگە یەس دابگرین ڕاستە خۆر ئەو دەیگۆڕە شتێکی تر میم بۆ دەنووسێت، واتە مەرج نیە بەروهار بێ یاخود ئەمە. ئەوە ئەگەر بۆ نمونە پێنج بنووسین، پێنج ڕێگە دەدا سەر کە هیچ شتێک نەهات. بۆ نمونە ئەگەر بەڵام لە ژمارە ئەگەر بێت و چینە ستونی شتر ئەو شتە ئەنجام بدەین. هۆڵی نەمبەر بێت، بیتوین بێت، پێنج تاوەکو دا بۆ یەتان تێک نەچێت دەتوانتر بێت شتەکە. بۆ نمونە ئێرە نیشان ئێرەش بۆ نمونە شەقامی 100 مەتری. ئێمە ئێستا هیچ شتێکی ترمان نییە. بۆ نمونە ئێستا ئێمە ئۆکەی دەکەین پێنج تاوەکو دا. ئەگە ئێمە 4 بنووسین ڕێگە نادا، دەری ڕیترایکۆ
ئەم زربە دێت واتە تۆ هەڵیت. ئەگەر ڕیترای بکەوە ڕیترای بکەوەوە دەواتە تۆ ئەنجامەکە دەی بگۆرد. بوونی من ئێمە کردمان بە پێنج ڕێگەیدا لچکە گوتمان لە نێوان پێنج تاوەکو دا واتە پێنج و دەش دەبێت. بوونی منە دا دەش دەبێت سیکەن. بەڵام ئەگەر ئێستا ئێمە چار چکە ئێمە هۆڵی نمبەرمان داناەوە تاژ وەرگرتنی ژمارە بە بێ پۆین چار پۆینت ببرن چار پۆینت پێنج بێت وەرناگرێت. بۆچی چکە ئێمە هۆڵی نمبەرمان داناەوە. بەڵام ئەگەر ئێستا ئێمە بچینەوە هەمان بەش بیکەین بە هۆڵی نمبەر ئەوەی بێ بە پۆینتەوە ژمارە وەربگرێت سەرکەن ئێستا ئێمەەوە دەکەینە چار پۆینت ببرن چار پۆینت پێنج. ئەو لایم کۆنتەکە بە عەرەبیە بۆ وایە چار پۆینت پێنج بتوین تەواو وەرگرتنی پۆینت ئۆکەی پێنج پۆینت شەش سەرکەم وەرگرم دارە شتەکە کاری کرد چکە نارم ئۆفیس زۆر خێرای کەم دەکاتەوە. پێنج پۆینت بۆ نمونە حەوت ئەوان تریش وەردەگرێت بە هەمان شێوە. بەڵام ئێمە مەرجەکانمان تەنها بۆ خانەی داناوەی خانە یەکەم بۆ ئەوان تر ئەگەر هەمان شت بۆ دەکەینەوە جادەی بکەم بۆ نمونە پێنج پۆینت حەوت بێت سەرکەم وەرگرت پێنج بۆ نمونە حەوت حەوت پۆینت نۆ هەشت میم ئەوانە هەموو وەردەگرێت. ئێمە چکە بە پۆینت پاندانە. بەڵام ئەگەر بیکەین ئێستا هۆڵی نەمبەر یەکسەر ڕاستە خوا ئۆ ئێستا ئێمە دەیکەینە هۆڵی نەمبەر واتە تەنها وەرگرتنی ژمارە بێت. ئەگەر ئێمە هەمان شت پێنج پۆینت نۆ وەرناگرێت ڕاستەخۆ دەوێت ڕیترایکەوە یاخود کێنسڵیکە ئەو بەشێ کە تۆ دەتەوێت وانە ئەوە بەکاردێت وەکو بابتەکە وەکو فەنکشنەکان ئیفە. بەڵام لەو باشترە چکە ئەو ئاگادارکردنەوە و شتەکان و ئینپوت مەسیج ئەوانە دەتوانیت بنووسیت و بەشی ستینجمان ڕوون کردەوە و ئەگەر نۆت بیتوین بی واتە یەکسان نەبی لە نێوان ئەو دۆ واتە یەک و دوو سێ دەبێت سەرکەنەکە. ئێستا نۆت بیتوین بێت نۆت بیتوین بە ئەوانە ڕشکینەوە نۆت بیتوین بێت بۆ نمونە چوار نۆت بیتوین پێنج دەبێت. ئەوە تۆزێک تاخیر فەنکشنەکە نۆت بیتوین ببرە نۆ بیتوینە نۆت بیتوین پێنج تاوەکو دە بۆ نمونە نۆت بیتوین لەنێوان نەبێت پێنج تاوەکو دە جا چار دەگونجێت سەرکەم بزە لێرە دەبێت بە بەروە یاخود سێ پۆینت نۆ نابێت چکە ئەمان لەسەر هۆڵی نەمبەرمان داناوە بۆی نابێت. و ئەگەر ئەم مەرجە بە هەمان شێوە بۆ دانەی نۆت بیتوین پێنج تاوەکو دە یازدە دەگونجێت سەرکەم. بەڵام برێی نۆ ناگونجێت دەرێ هەڵەیە. ئەوە بەم شێوەیە هەموو بەشەکانی تر ئەو بەشە تایبەتە بە وەکو مەرزدانان بۆ ئەو بەشە کە تۆ دەتێت بۆ نمونە بە پێکات یاخوتەر شتێکی تر ئێرۆر ئەلێرتمان هەیە ئەو بەشە جگە لەو بەشە چکە ئەم بەشە جیای لەگەڵانی تر لەم بەشە ئێرۆر ئەلێرت واتە پتا ئاماژێت پێدا یاخوت ئاگادار بکاتەوە لە ڕێگەی ئەوەی کە ئەوە هەڵەیە سەرەتا ستایلی ئەو ئاگادارکردنەوە چۆن بێت لە ڕێگەی ستۆپ یاخود واتە ڕەوەستاندن یاخود وێرینگ ئاگادارکردنەوە هێمای سەرسوڵمانە و سێگۆشەیە ئینفۆرمەیشن واتە بەشێوەی زانیاری. ئێمە لە ستۆپ واتە هەرگیز و هەرگیز ناهێڵێت ئەم ژمارەیە ڕێگەت پێ نادات ئەگەر بشی نووسیت
ئەم ژمارە یاخود ئەم مەرجە کە تۆ دادناوە دەستکاری بکرێت. بەڵام لەوەی رینگ و ئینفۆرمیشن دەتوان لە ڕێگەی یس بەداگرتن و کلیککردن لەسەر یس یاخود ئۆکەی دەگونجێت. بۆ نمونە ئێستا ما هەمان شت دەکەین لە ڕێگەی بیتوین، دەکەینەوە بە بیتوین 5 تاوەکو 10. هۆڵی نەمبەرە ئێمە ئەگەر ئێستا لە ستۆپ سەیرکەن هەمان شت بۆرم لە تایتل واتە کاتێک ئەم ئاگدارکردنەوەت بۆ دێت تایتڵی ئەم ناونیشانەکە ئێرەوە چی بێت. بۆرم ئێمە دەنووسین ژمارەکە هەڵەیە، ژمارەکە هەڵەیە ئێرۆر مەسیج. ئەو مەسیجە کە تۆ دەتوێت ئاماژە پێ بدەی بچێت. بۆرم دەنووسین پێویستە ژمارەکە بۆی بەبیرت بێتەوە تۆ چ مەرجێکت داناوە. پێویستە ژمارەکە لە 5 تا پێشتە ژمارەکە لە نێوان 5 تاوەکو 10 بێت. ئێستا ئێمە ئەوە سەیرکە هەمان شتەوە، ئەوە ناونیشانەکە هیچ نییە. ئەوە لەگەڵ ئەو بەشەی ترجیایە ئێرۆر ئەلێرت واتە ئاگدارکردنەوەکە چۆن بێت. بۆ نمونە ئێستا ئێمە 5 تاوەکو 10 بیتوینمان دانا، ئێمە 4 دەنووسین سەیرکە. ڕاستەوخۆ پێت دەڵێ ژمارەکە هەڵەیە. پێشتە ژمارەکە لە نێوان 5 تاوەکو دەبێت. واتە لێرەوە بە بیری دێنێتەوە، بە بیری بەکارهێنەر دێنێتەوە کە تۆ هەڵەیەکت کردووە. بۆ نمونە ئێمە 5 مان نووسی سەیرکە نەیوت هەڵەیە. ئەوە بە هەمان شێوە جاگەر پۆینت بنووسین 4 پۆینت ببرن 4 پۆینت 6 بنووسی سەیرکە. ڕاستەوخۆ هەمان شت پێ دەڵێ ژمارەکە هەڵەیە. جا حەز بکەیت بنووسیت بە پۆینت یاخود بە پێنج، ئەوە دەتوانیت ناوەڕۆکی زیاتری بدەیتێ لە ڕێگەی ستۆپەوە لە ئیرۆر ئەلێرت ستۆپ هەرگیز ڕێگەت پێ نادات ئەم ژمارە دابنێیت. واتە کە تۆ مەرجەکەت نووسیوە تۆ دەبێت هەمان مەرج تەطبیق بکرێت. بەڵام لە داتا لە بەشەکانی تر ئینفۆرمیشن و وێرینگ دەتوانین بۆ نمونە ئێستا ئێمە کردمان بە وێرینگ، واتە هەمان شت هەمان نووسین هەمان بیتوین بۆ جیاوازەکان بەرچاو بێت لە لاتان. ئێمە گوتمان بیتوین لە نێوان 5 و بۆ نمونە 6 دەگونجێت، ئەوە هیچ ئەوانە دەگونجێت. بۆ نمونە 4 ناگونجێت. پێت دەڵێت دەبێت پێویستە ژمارەکە لە نێوان 5 تاوەکو دەبێت و هەمان شت تایتڵەکە ئێمە خۆمان نووسیمان ژمارەکە هەڵەیە. و ئەگەر یەس دابگریت ئەم ژمارە قبول دەکات بۆ ئەم خانەیە، واتە ئەم مەرجە قبول دەکات، ئەو ژمارە کە تۆ نووسیتە قبول دەکات. ئەگەر نۆ دابگریت سەیرکردنەوە پێت دەڵێت کە بچیت بگۆڕیت کارسەرەکە ڕاستەوخۆ دەچێتەوە بۆوێت. ئەگەر یەس دابگری ڕاستەوخۆ قبولی دەکات سەیرکردنەوە بوو بە تاریخ، لێرە دەبێت بە تاریخ چێشە نیەوە تاریخ بێت یاخود ژمارەی تر مهم مەرجەکە قبول دەکات. و ئەگەر هەمان شت بۆ ئەم خانەیە ئەوە ستۆپ مانزانی وێرینگ واتە ڕێگەت پێدەدات لە کاتی نووسین ژمارەکە توانیت بیگۆڕیت. ئەگەر بیکەین بە هەم ببرن ئەوە باڕەشکەینەوە لە شوێنی وی بێت ئەوانی تر هەمان ئامادەکراوە. وێرینگ بیکەین بە ئینفۆرمیشن، ئینفۆرمیشن واتە بە شێوەی زانیاری بەو شێوەی ئایکۆنە دێت و بە هەمان شێوە ویش ڕێگەمان پێدەدات. بۆ نمونە ئێستا ئێمە گوتمان 5 تاوەکو 10 ئێمە 3 دەنووسین دەرێ پێویستە ژمارەکە لە نێوان 5 تاوەکو 10 بێ. ژمارەکە هەڵەیە بەو شێوەی ئەو ئایکۆنە ئاماژەی پێدەدا یاخود ئاگادار دەکاتەوە بەکارهێنەر. اینجا ئەگەر ئۆکەی بکەین ئەوە وەردەگرێت ئەم مەرجە بۆ خانەیە دەشچێنێت، واتە بۆ خانەکانی تر یاخود دەوە بە جۆرێک کەسێک کە بەکاری دێنێت. ئەگەر بمانێت ئەوە زیاتر بۆ قوتابیان بۆ نمونە چەند کەس ئێمە دەمانێت ئەوانە پیشان بدرێت کە لە 50 زیاترن یاخود لە نێوان 20 تاوەکو 50 ئەوە هەمان شێوە. بۆ نمونە ئێستا ئەگەر ئێستا ئەوانش یاخود یەک ستون تەدبیق بکەین. ئێستا ئێمە هۆڵی نەمبەرە چکە بێ پۆینتە بیتوین لە نێوان تەنها ئەو ژمارانەی لە نێوان 85 تاوەکو بۆ نمونە 90 وەربگرێت. ئینپوت مەسیجەکە بۆ نمونە زۆر باشن، یعنی ئێرۆر ئەلێرتەکە ئێمە بۆ نمونە وە دەکەین بە وێرینگ. بۆ نمونە دەنووسین زیرەکن ئەلێرەش پێش ئەلێرەش هیچ شتێک نەبوو. بۆ نمونە نانووسین اینجا ئۆکەی دەکەین.
دەبێت ژمارەکە بنووسین یەک خانە بە خانەوە، هەتا وەکوەوە دەبێت بنووسێت نەک ئامادەکرابێت بگورن وە دەرە دەرە تاق ناکرێتەوە. بە هەمان شدە لێکوانش تم بەش شترمانەیە کلێر سێرمانەوە تا ئەو بەشانە بگورن. نازانم معنی ئاماژە پێ نەکراوە لەو کتێبە ئەوەوە دیارە دەرکەوت، ئەوە بە شێوەی بازنەی سوورات ئاماژەی پێ دەکات واتە لە چێندرە مرزانەمان بەکار هێنابێت. ئەوە شێوەی ئاما سوور بۆنم ئێستا قوتابە ئێمە بمانێت دەستکاری بکەین. چێندەر هەڵە ئێمە سێکەن تەنە ئەو دوو دیاری نەکردو لە چێندەر هەڵە هەبێت یاخود ئەو شوێنانی کە ئێمە ئەو مەرزانەمان تێدەشکاندو هەمومان پێدەڕ بۆنم ئێستا تەنها نۆهەت و هەشتا و پێنجەکەی دیاری نەکردو چکەوت ئەو دوو مەرزەکەی خۆیان جێبەجێ کردووە، بەڵام ئەوانی تر هەموان لە هەشتا و پێنج کەمتر بوون. بۆیە سێکەن ئەگەر کلیک بکەین ئەوە هەریەکە لەوانە بۆنم ئێستا ئەوە بکەین بە 99 سێکەن ئێستا ئەوە هەر ئەڵێ جێبەجێ نەکردووە. ئەوە هەریەکە و بە شێوەیە بچکە ئێمە گوتمان لێنان 85 تاوکونەوە 99 ژۆر ناگرێت، ئەگەر بیکەین بە 80 زانین دەگۆڕێت. سێکەن ئەو هێلە بازنە سوورە دەروبەری نەماوە ئەوە ئامەزۆت پێدا لە چێندر ئەو مەرجانە داناوە لە بە شێوەی سێرکل پێشاندەر. ئەگەر کلێر سێرکلەکە بکەین وابزانم ئەو بازنە سوورانە لادەبات سێکەن ئەوە هەمووی لابددا. ئەوە بەشی ئەم داتا بەڕاستی بەشێکی زۆر زۆر گرنگە و کۆنسڵ دەیتمانە ویشان کۆنسڵ دەیت بەکارێت بۆ کۆکردنەوەی بۆ نمونە ئێستا ئێمە وەکو کۆکردنەوەی کۆمەڵە بۆ نمونە کۆمەڵێک بەرهەممان هەیە لە شوێنێکی بۆ نمونە وەکو ئەم کۆگایە بۆ نمونە کۆگایەکی مۆبایلە لە شوێنێکی کۆمەڵێک بەرهەممان هەیە لێرەوە کۆمەڵێک بەرهەممان هەیە. ئێمە کە دەمانەوێت هەرێک لەوانە کۆ بکەینەوە هەریەک کۆی نرخی هەرێک لەوانێت هەرێک لە بەرهەمانە بۆ نمونە HTC بە تەنیا چەندمان هەیە کۆی هەمووی یاخود تێکرا یاخود جاران ئەوە دوای دەتوانین ئێستا باسی لێ دەکەین لەو بۆکسەکە دێت یاخود نۆکیا بەجیا ئایفۆن بەجیا سامسۆنگ بەجیا هەرێک لەوانە بەجیا سەرەتا دەی بۆی ئەم بەشە ئێمە هەرێک لە بەرامەکان کۆ بکەینەوە بەجیا یاخود ڕێکی بخەین کلیک دەکەین لە شوێنێکی تر دەرەوەی ئەم خشتە بێت تەیبڵەکە بێت بۆ نمونە چ فانکشنێکی دێت بۆ نمونە ئێمە دەمانێت کۆ بکاتەوە یاخود ژمارەکە تەنها بژمێرێت یاخود تێکرا یاخود گەورەترین با بڵێن نرخی ئەم ئەو هەرێک لەو کەلوپەلانە یاخود بچووکترینیان ئەوە هەرێک لەوانە هەندێک لەو فەنکشنانەوە کە باسمان نەکردووە لە ڤیدیۆکانی داهاتوو ئەگەر باسکە لە کتێبەکە ئێمەش باسی لێوە دەکەین دەین سەرەتا دیاری دەکەین بە کلیککردن لەسەر ئەو سەهمەیە ئەو خشتەیە ئێمە دیاری دەکەین بۆ نمونە ئێمە هەموو دیاری دەکەین ئێمە کە دیاریمان کرد اینجا کلیک لەسەر ئاد دەکەین بۆی بێتە هێرەوە اینجا لفت کۆڵم بۆ ئەوی زانیاری ئەو کۆی هەرێک لەم بەرهەمانە بۆ نمونە ئایفۆن بە تەنیا HTC نۆکیا بە تەنیا لە لای ڕاست بنووسێ بۆ نمونە ئێمە کۆکردنەوەمان داناوە جا ئەوە بەجۆرەی ئەوانتر بگۆڕ بۆ نمونە HTC کۆی هەمووی 1195 بووە نۆکیا 495 ئایفۆن 996 سامسۆنگ 170 ئەوە کۆی هەرێک لەوانەیە جا یعنی کۆمەڵێک بەرهەم یاخود کۆمەڵێک شت بە تێکەڵی بێت هەرێک لەوانە کۆکراوەکەت بۆ ئامادە دەکات بە ڕێگەیەکی زۆر خێرا و بەشەکانی تریش ئەوانەش نازانین ببورین کە باز نەکراوە لە کتێبە و مانی بە هەمان شێوە ئەومەشیان زانیاریمان نییە لەسەری چکا و بەشانێک کە باز نەکراوە ناتوانین ڕاستەوخۆ ئێمە شتێک بڵێین و دواکەش شتێکی تر بێت و ئەمەش گوتمان ترک کراوە و گروپمان هەیە گروپیش بە هەمان شێوە بەکارە بۆ دروستکردنی گروپێک لە چەند ناوێک بۆ نمونە ئێمە لە کۆمپانیایەک چەند کەسێک بۆ نمونە لە ژوورێکن یاخود تەرێکە و هەمیان یەک موچەیان هەبێت یاخود هەمیان یەک ڕێژەیان هەبێت یاخود هەمیان بەرپرسن لە کارگەیەک لە شوێنێک لە هەر بەشێک یاخود لە شوێنێکی زانکۆ ئەوانە بۆ نمونە ئێمە دەین سەرەتا ئەوانە دیاری دەکەین بۆ نمونە ئێمە چەند کەسمان دەوێت گروپ ئەگەر گروپ بکەین سەیر کە ئێمە
ولە ڕێگەی کیبۆرد شو دەکرێت شفت ئالت رایت کە دەرێ ڕایت واتە سەهمی لای ڕاست شفت ئالت و رایت بە هەمان شێوە ئەوە گروپ دەکرێتن و ئەگەر بمانوێت چەند ناوێک بکەینە گروپ سەرکەنێ مە سەرەتا ناوەکان دیار یەکەم بەرم لەو هەشت کەسە ئێمە کلیک دەکەینە سەر گروپ ڕۆ و کۆڵۆم واتە گروپ دەتوانین بە شێوەی ستون و بە شێوەی ئاسۆیی دروست بکەین ئێمە ڕۆ دەکەین بە شێوەی ئەلێرەوە لە ناوی دووەمەوە تاوەکو هەشتم کراوەتە گروپ سەرکەن لە بگرن لە یەک لە دووەم و هەتاوەکو هەشتم هەموو کراوەتە گروپێک ئەوەندە کەسە بۆ نمونە گروپ پێشترین دەتوانین لێ گروپ زیاتر دروست بکەین بەڵێ بە هەمان شێوە دەتوانین ئەم چەند کەسەیە دیاری بکەیتەوە یاخود لایەن بینەوە ئەگەر لایەن بینەوە گوتمان کۆترۆڵ شفت ئەجارە لێف دەکەین ئالت بگرن ئالت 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 شفت لێف سەرکەن ئەم گروپ ئەجارە چالاک دەبێت یاخود خۆی دێت دەرێ ڕۆ یان کۆڵۆم ئێمە ڕۆو دەکەین چونکە بە ڕۆو دروستمان کردووە گە بمانێت بە کۆڵۆم دروستکەین واتە بە ستون بە هەمان شێوە ئەو چەند ستونە دیار دەکەین بۆ نمونە ئەو سێ ستونە بەیەکەوە ئەوە بگرن نەمان کردێتەوە ئەوەیان ئەگەر گروپ دروستکەین لە ڕۆ ئۆکێ دەکەین بۆ نمونە بگرن ڕۆ نا کۆڵۆم دەبایە کۆڵۆمدا بگرین ئەمەشیان لەگەڵ ئەمەش گروپ بۆ نمونە سەرکە نێستاوە گروپێکە یەک لیستە کراوەتە گروپێک یەکەم و دووەمە تەنها یەکەم کراوە بە گروپێک و ئەگەر مانێت هەمانشت لادەین کلیک دەکەین لەسەر ئەم گروپ و دەمانێت بۆ ئەو ئەگەر مانێت بە هەمان شێوە بۆ ئەمانەش چەند گروپێک دروستکەین تاوەکو سەهمەکە ئەوە لێ دێت واتە دیاریکردنە لە یەکسڵ ئەگەر بێت ئەو شێوە ئەزی کۆیە ئەگەر بکەینە کۆڵۆ سەرکەن ئێستا ئەم سێ سەرەوە هەر سێشیان دەبن بە گروپێک جا بۆی بزانین چەندیان بوون بە گروپێک ئەم سامە داگرین ئەوانەی کە بوون بە گروپێک لە ڕاستەخۆ لارەچن زایی دەکە داگرینەوە ئەوە دەبێتەوە بە دیار دەکەنەوە ئێمان گروپ دەکەین بۆی سە کۆڵۆم تا ئێستا ئەمان وەکو خۆتی و هەمان شت ئەو دوو سامشمان هەیە و لەگەر گروپەکانەوە چالاک دەبێت بۆ نمونە چ هەمان شت لەویتر ئەمەشیان بۆ پیشاندان و شاردنەوەی گروپەکانە و گروپە دروستکراوەکانە بۆ نمونە ئێستا ئێمە ئەوە پیشاندانە ئەوشیان شاردنەوەی بە هەمان شێوە ئەوەندەی کە گروپێکم بۆ نمونە حەوت کەسە ئەوە پیشان دەدات ئەوە شاردێوە هەمان شێوە ئەوشیان پیشان دەداتەوە دەداتەوە بە هەمان شێوە ئەوە ئەم گروپ کلێر ئاوتلاینیش بۆ هەمان شت لادانی گروپەکەیە و لێرکوانەش بە هەمان شێوە ئۆتۆ ئاوتلاینمان هەیە ئەوەش نازانین بۆچیە بگورن و بە هەمان شێوە ئەم بەشەش بەکاردێت بۆ کۆکردنەوەی هەر یەک لەمانە بەجیا بۆ نمونە ئەمە پرۆژێ شترەکە ئێمە ئامادەمان کردووە بۆ ئەم کاری ئەم بەشەیە بزانین کە چیە بۆ نمونە ئەم کارگەی مافورەمان هەیە کە هەر یەکەوە بە قەبارە جیاواز ڕەنگ و شانە و نرخی جیاوازدا هەمانە ئێمە دەمانێت کۆکراوی هەر یەک لەمانە بزانین بۆ نمونەوە پازدە بۆ نمونەوە یەک لەوانە پازدە لە بەرهەمەکانیتی بۆ نمونەوە لیستێکە لەو لیستەیە لەوە یاخود با بڵێن لەو شوێنە ئێمە دەمانێت ئێستا هەر یەک لەوانە کۆکراوی هەر یەک لەمانە بزانین بەجیا دێن سەرەتا ئێمە سەب تۆتاڵ کلیک دەکەین ئەو خۆی هەموومان بۆ دیاری دەکات کە خۆی دیاری کرد ئەد ئیچ چێنج ئینمان هەیە واتە کۆکراوی هەر یەک لەمانە لەژێر کامەدا بنووسین جا ئێمە سەرەتا دێن بەخۆی وا باشترە بێن سەرەتا ڕیسکردنێک بکەین ڕیسکردن بە جۆرەی قەبارە ئێمە بە جۆرەی قەبارە ڕیسکردنێک دەکەین و ئای تو زێت بە هەمان شێوە دەستکاری ئەمانە ناکەین ئۆکەی دەکەین ئێستا بە جۆرەی قەبارە بۆ ئێمەی ڕیس کرد یەک بە یەک یان دوو بە سێ ئەوانە هەمووی ڕیزمان کرد پاشان دێن اینجا سەب تۆتاڵ دەکەین بۆ خشتەکە شتێکی جوان دەرچێت
پاشان ئێمە لەو خشتەیەدا ئەو کۆکراوی کە دەمانەوێت لە بن کام لەم بۆنم لە کام لەم لیستانە بنووسێت کۆکراوی بۆنم لە بەشێک بۆنم لە ئێستا کۆکراوی ئەو قەبارەی یەکبەیەکە لە کوێن دەربنووسێت ئێمە هەر قەبارە دادەنێن چ ڕستبینەکەشمان بەبێرە قەبارە بوو دەمانێت ئەو کۆکراوی تۆتەڵی یەکبەیە چ قەبارەکە لە ژێرە خۆی بنووسێت و سەم مانەیە کۆکردنەوەی ئەوش فەنکشنەکانی تر ئێمە کۆکردنەوەکەمان دەوێت چکە کۆی دەکەینەوە پێویستمان بە کۆیە و کۆی گشتیشمانەیە کۆی گشتی دەکوانەواتە کۆی گشتی ئەو مافورە فرۆشراوانی بار هەموو نرخەکان و جۆرەکانی و بە هەمووییەوە دەکات چەند ئێمە کۆی گشتیش هەڵدەبژێرین و ئەم ئەلێکوانە ئادت تۆتاڵ تو واتە کۆی گشتی هەمووی لە کام لەوانە بنووسێت بۆ نمونەگە دانە دانەی تۆ دانەش دارێن بەڵام زارەی یەک کردار هەڵدەبژێرن یەک کردارمان ئەنجام داوە بۆی ریپلیس سێرین ریپلیس ئەلێکوانە ئەمە چالاک دەکەین و ئەمەیان ریپلیسە تەنها بۆ ئەنجامدان یەک کردار دەبێت بۆ نمونە تۆ هەمان خشتە دەتەوێت کۆکراوی دوو بەش بزانی یەکیان کۆکراوی گشتی و یەکیان کۆکراوی بۆ نمونە ڕەنگێک یاخود قەبارەیەک بەجیا جا لێرەوە ئێمە کە کۆی گشتیمان کردووە و سەمڕای بیلۆ و داتا واتە ئەگەر ئەمە کلیک بکەین ئەمە واتە کۆی گشتەکە لە خوارەوەی خشتەکە بنووسرێت واگەر ئەم سەحە لا بدەین یاخود لای بدەین لە سەرەتای خشتەکە بۆمان دەنووسرێت و بۆیە ئێمە تەنها یەک کردار ئەنجام دەدەین ئێستاکە و ئۆکەی دەکەین سەیرکەن کۆمەڵێک شت ئێستا ئەوانەی کە ئێمە دیاری دەکەین و ڕەنگەکەی بۆ نمونە دەگۆڕین بەوەی لایەوە بەڕێز دیار بێت سەیرکەن ئەوانە کۆکراویتیان بۆ نمونە کۆکراوی ئەم دوایان دەکا ئەمەیان و کۆکراوی ئەوانە تۆتەڵی یەکبێک دەکات چەند و کۆی فرۆشراوەکانی بە دوو دەکات چەند دەکا 976 دۆلار و بە هەمان شێوە ئەوانی تریشیان ئەمە ئەوانە کە سوود دەکەین ئەوانە کۆکراوەکانە بۆ ئەوەی دیار بێت سەیرکردنەوە دیارە ئەوانەی کە نووسراوە تۆتەڵ ئەوانە کۆکراوەکانن هەمیان بەرامبەر یەکترەوە دیارە و ئەو گراند تۆتەڵی کۆتایش ئەوە ئەویشان تۆتەڵی گشتی هەموو مافورە فرۆشراوەکانە ئەو کۆمپانیایە کە هەمووی فرۆشتووە هەمووی دەکات ئەوەندە و ئەوە کۆکراوە بۆ نمونە ئەوە سەب تۆتەڵ بۆ ئەم کردارە بۆ ئەم مەبەستە بەکاردێت جا ئێمە گەر بمانەوێت کردارێکی تریش ئەنجام بدەین واتە لە هەمان بەش لە هەمان ئەوە کە ئێستا ما کردارێکی ترمان ئەنجام داوە کردارێکی یاخود دانەیەکی تریش کۆبکەین و بزانین نرخی چەند دانەمان فرۆشتووە واتە کۆی دانە فرۆشراوەکانی هەرێک لەوانە بە جێرەکان چەندەکە اینجا دانەش لێکوانە سەح لێ دەدەین لە ئادەتی سەب تۆتەڵ و ریپلەیس ناچالاک دەکەین لۆ ریپلەیس ناچالاک دەکەین چونکە ئێمە زیاتر لە کردارێک ئەنجام دەدەین بۆی ناچالاش دەکەین کە ئۆکەی دەکەین سەیرکەین اینجا دەبینین دانە فرۆشراوەکانیش لێرەوە بوونم ئێستا چوار دانەمان فرۆشتووە لە یەک بە یەک ئەویشیان بە هەمان شێوە ئەوانە سوور دەکەین بۆ بەڕێستاوەکو دیار بێت سەیرکەین ئێستا ئەوشیان لە یەک بە دوو بە هەمان شێوە چوار دانە فرۆشتووە ئەوە کاری سەب تۆتاڵ کە بە ئەویشان بەشێکی گرنگە و ئەوانی تریشیان هەمان شێوە گرنگم بەڕاستی ئێکسل وەک زۆر لە شوێنەکان دانراوە بۆ ئەوە هەمان شت کرداری کۆکردنەوە بۆ هەمان دانەخی دانە فرۆشراوەکانیشمان ئەنجام داوە سەیرکەین ئەوانە هەمیان کۆکراوەکان سەیرکەین ئەگەر سەیرکەین گراند تۆتەڵی بۆ کۆتایش نووسیوە 22 ئەوەشیان کۆکراوەکەی بە هەمان شێوە سەیرکەین هەمووشی دەیکات بە گروپ گروپ واتە هەمووی یەکجا دەکاتەوە بەڕاستی کارکردنەکانیشی زۆر وردە و خێرایە ئێمە ئەوەی کە ئێستا ئەوەمان کرد بە هەمان شێوە کرداری سەم بوو بۆ دانە واتە کۆکردنەوە بۆ کۆی گشتیش هە کۆکردنەوەیە و دەتوانین کردارەکانیش بگۆڕین لێرەوە چ کردارێک بتەوێت ئەنجام بدەیت و لە ژێر کام لەوانە بنووسرێت ئەوە دەتوانیت دیاری بکەیت
بۆنم من ئێستا تۆتەڵی دانەکەش هە لەژێر قەبارەکەی بۆچی چکە ئێمە لێر کوانە قەبارەمان داناوە بۆیە هەر تۆتەڵەکەی ویش لەژێرەوەی قەبارەکەەوە دەنووسرێت و ئەوەش پێیج برێک بتوینمان هەیە ئەوشیان دەکاتە بەبەشبەش وەکو لە برێککانی رابردوو ئەوانی کە باسمان کرد برێک بۆچی بەکاردێت ئەوانە هەموان بریتی بوون لەو بەشانە ئەوەشیان تایبەت بوو بە و لیستی داتا کە باسمان لێوە کرد بە هیوای سوودبینین تاوەکو جارێشتر خواتان لەگەڵ ئینشاءاڵڵا جاری داهاتوو باس لە ڕڤیو دەکەین.